بۆ هیچ کەس وەفای نییە، نەعلەت لە دونیای فانی. کێ وەکو من بەدبەختە و چارە ڕەشە لە ژیانی. خۆشیم لە دنیا نەدی بێجگە لە ماڵ وێرانی. ئیمشەو بە غەمباریەوە گریاوم تا بەیانی. هەر بیرم دەکردەوە زۆر زۆر بە نیگەرانی. هاوارم کرد خودایە تۆ پاشای گشت جیهانی. لەو ژیانەم نەجات دەبووم بە سوکی و بە ئاسانی. ئاواتم ژیانێک بوو بژیم بە کامەرانی. کەچی ئەویشم نەدی نەژیام بە شادومانی. بە نەعلەت بی زەمانە زاڵم و بێ ویژدانی. هەموو دنیای تۆ بێ بە درێژی و بە پانی. ڕۆژەک دادێ جێی دێڵی دەبێ زۆر باش بیزانی. لەگەڵ دنیای بێ وەفا مەیکە بەربەرەکانی. دڵی کەس مەڕەنجێنە هەرچەندێکی دەتوانی. مەنازە بە گەنجیەتی و ماڵ و سەروەت و جوانی. ماڵ و سەروەت هیچ نیە خۆت بۆی مەکە قوربانی. پاش ئەوەی لە دەستت چوو سوودی نیە پەشیمانی. پشت بە خودای ببەستە لە تولی زیندەگانی. گەورەیی هەر بۆ خوایە ڕوو ڕەشی بۆ شەیتانی. بۆ کاک عومەر یاخیە شانم داوە وەشانی. ئەو گەعدەیەی بۆ دەکەین شاد بێ مەندۆ کاوانی. بەندی توانە قەسابێ بەسڵامەتێ کارزانی. ڕێبینی گردە سۆری مەردی و لە مەردەکانی. بۆ ئیبراهیم بلباسی بەسڵامەتێ زریانی. شاد بێ زریا تەعجیلی بەدڵ دەڵێم چاومانی. بۆ ژیار عەبدوڵڵاشە وەستایە لە گۆرانی. شاد بێ ئەو هونەرمەندە یەکەم من لە گۆرانی. چاوەکانی ماچ دەکەم شادی مەلا بارزانی. لەگەڵ ڕێژیار مەسیفر چاک لەو بەزمەی دەزانی. زۆر جار یادم لێ کردوە سوێن دەخۆم بە قورعانی. زۆر زیاتری قابیلە مەردە هەڵدەگری شانی. ئەی یار بۆ سەرێ نادەی لە هەواری وێرانم، ببینە من بەبێ تۆ وەک ڕەنگ زەردی خەزانم. بوونەتە شەوێ یەڵدا لێم ناڕوە شەوەکانم، ڕۆژیشم لە تاریکا وەستاوە کاتەکانم، چاوەکانم داخستوون لە هیچ شتێ ناڕوانم. ئیتر حەز دەکەم بمرم زۆر بە هیوای نەمانم، دڵۆپ دڵۆپ بە یادت دەڕژێ فرمێسکەکانم، زۆربەی شەوان بە دیار وێنە و یادگاریەکانم. بە هەناسەی ساردەوە بە خەم لێیان دەڕوانم، قەدەر تۆ چەند زاڵم بووی تۆ شێواندت ژیانم، ئەو کەسەی کە کەسم بوو زیاتر لە گشت کەسانم. ئێستا دڵ چۆن ڕابێنم چۆن بەبێ ئەو دەتانم، ئەو دەورانە چەند سەیرە چەند سەیرە بە ویژدانم، هەر بۆ خۆی پێی ناسانم هەر بۆ خۆشی لێیسانم. ئەو کەسەی کە تێکەڵ بوو بە خوێن و دڵ و گیانم، زەمەن گورزی بەدبەختی زۆر خراپ لێ وەشانم، بوومە لەرزەی جودایی زۆر خراپی لە قانم. با ئازار و ئەشکەنجە مووی سەری هەڵوەرانم، ماڵئاوا عومری گەنجی پیری هات سەرچاوانم، بێ هێزم و ڕووخاوم دەلەرزن دەستەکانم. بێ هێزم و ڕووخاوم دەلەرزن دەستەکانم، پشتم چەمامۆتەوە پیری دەست بە گۆچانم، دڵی چیم بە ژین خۆش بێ بارێ غەم لەسەر شانم، ئارام نابێتەوە دڵ ڕاستی زۆر پەرێشانم، ئەوەی غەمی نەدیبێ قەت تێناگا لە ژانم. عاشق چی بەسەرێنام عاشق پشتی شکانم، حەز دەکەم بەجێی بێڵم پەندێک بۆ هاوڕێکانم، با وەک منتان بەسەر نێ لە خەمی هەمووتانم. هەڵمەخەڵەتێ بەڕووی کەسێکە وتی جوانم، دەستی دوو ڕاستی ناڵێ چەند بڵێ بێتاوانم، ناپاک پاکیان بزر کرد بۆیە من وا وێرانم. لە بۆ عومەر یاخیە چی دەڵێ سەرچاوانم. بە یادی مامە کەندۆ، بە یادی مامە مەندۆ، ئەمنیش خەڵکی کاوانم، بەندەت لە خزمەتدایە، تا ئەوەندەی دەتوانم، بۆ توانا قەسابی، شانی داوە بە شانم، من سەیداوەم خۆشەوێ، هەر جووکەی کاک کارزانم. زۆر کەس هەیە وەکو من لەو ژیانەی بێ هیوایە، نەفرەت دەکەم لە خۆم و لەو ژینە بێ مانایە، دۆستاتی ئەرچێ دەکەی پەشیمانی لە دوایە، برادەری ئەوڕۆکە لە دوای کەیف و سەفایە، هەتاکو ئیشی پێتە زۆر لەگەڵت تەبایە، دەڕۆی لە بۆ هەر شوێنێ وەک سێبەر لەگەڵتایە، عادەتی کەسی خوێڕی و ئینسانی سفرە وایە، بۆ بێگانە هیچ نییە بەس بۆ خۆی ئازایە، هەرکە ئیشی پێت نەما لە دوات دەکا دیعایە، دەڕوات و بەجێت دێڵی بە خەیاڵی دانایە، وام دەزانی دۆستەکەم بۆ من پشت و پەنایە، ئەمن لەگەڵ وی چۆنم ئەویش بۆ من هەروایە، نەمدەزانی نامەردە سفرەیە و بێ وەفایە، تازە ڕۆی پەشیمانم خۆزگە نەمناسیبایە، بە نەعلەت بی زەمانە لەگەڵ مندا ڕانایە، دنیا بۆ کەس نامێنێ لە بۆ هەتا هەتایە، مەنازە بەوەی هەتە لە ماڵ و لە سەرمایە، گەورەیی هەر بۆ خوایە هەر خۆی گەورە و پاشایە، بۆ کاک عومەر یاخیە شانی وە شانم دایە، شاد بێ مەندۆ کاوانی چونکە دۆستی توانایە، بژی توانا قەسابە ئەو لەو مەجلیسەیدایە، بۆ کارزانی سەیداوەی ڕەفیق نییە برایە، ڕێبینی گردە سۆری زۆر بەخێر بێ خودایە، شادی برایم بلباسی کوردی ڕوکنی دنیایە، مەردە زریە تەعجیلی مەلا بارزان لە دوایە، ئەو هونەرمەندە لێرەیە شادی ژیار عەبدوڵڵایە، بۆ ژیار عەبدوڵڵایە دەڵێی تۆفان و بایە، لەگەڵ هەردی سیانی لە یەک نەبن خودایە، شاد بێ برایم مەسیفی بۆم شاد بێ ئەو وەستایە، ئامانج یاخی بۆت دەڵێ ئەو گەعدەیەی دانایە، لەگەڵ مامە ڕێژیارم دەنگی وەک کاتۆشایە. هەندێک کەس پێیان وایە من لە زۆر شت وریانیم، ئەوەی کە بەسەرم هات لە زۆر شتا ڕوانیم. کێ دۆستە کێ دوژمنە لە ڕاست و چەپ مازانیم، هەندێک کەس وابوو لەسەر شتی قۆڕ زیندانیم، نانا خەیاڵتان خاوە من لە ڕاستیا وانیم. سوپاس بۆ خودای گەورە لە ئەهلی موسوڵمانیم، پێغەمبەرم محمدە هەرگیز پشت لە خودانیم، کوڕە فەقیری سادەم لە ناو کۆشک و قەڵانیم. سەربەرزم لە ژیانم سەربەرزم لە ژیانم خوڵامی دەستی شانیم. عەرەسی هیچ کەس نیمە بۆ کەس لەبەر دەرگانیم، کارم بە کاری کەس نیە بەس خەریکی گۆرانیم، لەگەڵ پیاوی مەردیش من هەرگیز بێ وەفانیم، کوانێ وەکو بەعزێکان کوانێ وەکو نامەردان لە دوای ماشێن و نانیم، حەق دەڵێم و حەق دەژیم هەرگیز لەگەڵ ترسانیم. خزمەتکاری فەقیرم حەز بە کاری ئینسانیم. هەژار چۆن بن منیش وام لەگەڵ هیچیان جودانیم، هەژار چۆن بن منیش وام لەگەڵ هیچیان جودانیم، لە ژیانی خۆم باگام لە خەیاڵ و خەونانیم، بگەڕێن نابیننەوە نوقتە زەعف و ئاسانیم. کە. کەیفم بەو جەوانەی دێ من دوور لە مۆزیقانیم. کەیفم بەو جەوانەی دێ من دوور لە مۆزیقانیم. پێشکەشم کردوون ئەوەی لە هونەر هەم بووە و توانیم. سڵاو لە مامە ئاماز لە ئاستت بێ وەفانیم. مەیدانێ ئەتۆی لێ بێ حاشە من مامۆستانیم. مەیدانێ ئەتۆی لێ بێ حاشە من مامۆستانیم. ئەو دنیای دەیبینی هەموو شتێکی تێدایە، لە شوێنێکا خۆشییە و بەزم و ڕەزم و هەڵڵایە، لە شوێنێک قوڕپێوانە و گریان و واوەیلایە، لە شوێنێکا بەهارە و نە بارانە و نە بایە، لە شوێنێکا ساردییە و لە شوێنێکا گەرمایە. ئەو دنیایەی دەیبینی قابیلی ماشەڵڵایە، سەیری هەر کەسێک دەکەی بە جۆرێکی خولقایە، یەکێ نەزان و جێلە و یەکێ زەنگی وریایە، یەک دڵتەنگ و غەمبارە، یەک لە بەزم و سەمایە، یەکێ دەستە مزگەوتێ، یەک لە دیسکۆ و مەلهایە، یەکێ تێر و پۆشتەیە و یەکێ برسێ و گەدایە، یەکێ بە خۆشی دەژی، یەک سەری لێ شێوایە، یەکێ کوڕە فەقیرە و یەکێ بابی ئاغایە، یەک خزم و کەسی زۆرە، یەک بێ کەس و تەنیایە، یەکێ زۆر کوڕی چاکە، یەک خوێڕی و بەڕەڵڵایە، سەرەنگ بەر نەشەی لێدە، دەنگی ئەو سازەی نایە، هەڵمە جوانم تەسویر کە، ئوستادی کامێرایە، زانیار دە عەشری پێ بکە، تو ئەوەڵ ڕاو بیلایە، بۆ کاک عومەر یاخیە، کوردی ڕوکنی دنیایە، شاد بێ مەندۆ کاوانی، با نەڵێ ناوم نایە، بۆ کارزانی سەیراوەی، سەروەرم کاک توانایە، لەگەڵ ڕێژیار مەسیفیم، دەڵێی تۆفان و بایە، بێ لە هونەرمەندەکەی، کوڕێکی بە وەفایە، خودا لە منی نەستێنی، لە بۆ هەتاهەتایە، شادی ئەحمەد چاوشینی، دوور بە دوور ڕاوەستایە، جووت لەگەڵ ئەحمەد دۆستچی، شانیان بە شان یەک نایە، بەندی ئەحمەد دۆستچیە، با نەڵێ ناوم نایە، یادی بارزانیش دەکەم، سەد بریا لێرە وایە، یادی بارزانی دەکەم، دۆستێکی بە وەفایە. هەی هەی. مام شەو بە زۆرێ شێتم، شێت یەکەم لە کەس ناچێ، شێتم شێتی جوانێکم، جوانیەکەی لە کەس ناچێ. ئای شاجوانی ئەم گەردوونە لە جوانی ئەو کچە ناچێ. دەم و لێوی بچکۆڵەن فستەقی تێوە ناچێ، دەم و لێوی بچکۆڵەن فستەقی تێوە ناچێ، هاگەر دەڕوا بەڕێدا کەس وا بەڕێوە ناچێ، عۆریە لە هەردوو دنیا کەس سەری لێ دەرناچێ. وەک مانگە شەو دیارە زوڵفانی لە ڕوولاچێ، وەک مانگە شەو دیارە زوڵفانی لە ڕووراچێ، برژانگی تیر و کەوان یەک یەک لە جەرگم ڕاچێ، هەر پێم خۆشە نیگام کە نیگای لە نیگاش ناچێ. بستە پێش بڕشێ جوانی ئەو هەبێ کەس دەرناچێ، سڵاو لە مەندۆ کاوانی دەیڵێم بە زایە ناچێ، سڵاو لە مەندۆ کاوانی دەیڵێم بە زایە ناچێ.